او کچە نایجیریای کە بەهۆی نەخۆشیەکی دەگمەنەوە هەر چوار پەلی لە گەشەکردن وەستا بوو. تەواوی ژیانی بەبێ دەست و قاج ژیە. وێڕای هەموو سەختیەکان بەڵام بەردەوام بوو لە هەناسەدان. ڕەحمە هارونا ئەو کچەی لە ناو تەشتێکدا ژیە. ڕەحمە هارونا کچێکی گەنجی تەمەن 19 ساڵان بوو لە گوندێکی هەژارنشینی نایجیریا دەژیە. ئەو کاتەی لەدایک بوو تەندروستیەکی باشی هەبوو و گەشەی جەستەی هیچ کێشەیەکی نەبوو. تا ئەو کاتەی تەمەنی دەبێتە 6 مانگ تووشی ئازار و ناڕەحەتی دەبێتەوە. ڕەحمە لە تەمەنی 6 مانگیەوە هەر چوار پەلەکانی لە گەشەکردن دەوەستن و بەردەوامیش ئازاری دەبێت. بە پێی قسەی خێزانەکەی بێت باز لەوە کراوە کە سەرەتا تووشی تایەکی بەرز هاتووە و ئازارێکی زۆر لە گەدەیدا دروست بووە. دواتر ئازارەکە بەرەبەرە گوازراوەتەوە بۆ پەلەکانی تری. بەو جۆرە جەستەی لە گەشەکردن وەستە. خێزانەکەی بۆ ماوەی 15 ساڵ هەوڵیان داوە چارەسەری بۆ بدۆزنەوە. بەو مەبەستەش سەردانی چەندین نەخۆشخانە و پزیشکیان کردووە، بەڵام سوودی نەبووە و نەخۆشیەکەی نەزانراوە. بۆیە بەناچاری ڕەحمە بەو جۆرە ژیانی بەڕێ کرد و ماوەی تەمەنی لە ناو تەشتێکدا ژیە. لەلایەن خێزان و برا تەمەندە ساڵانەکەیەوە دەبرایە دەرەوە و هاتوچۆیان پێدەکرد. ڕەحمە لە ناو خێزانەکەی و خەڵکەکانی چوار دەوریەوە بەڕوە خۆشەکەی پەسەند کرابوو. ئاواتی باوکی ئەوە بوو چیرۆکی کچەکەی بە جیهاندا بڵاو ببێتەوە بۆ ئەوەی هاوکاری بکەن، چونکە پیاوێکی هەژار بووە و لە ناو کێڵگەدا ئیشی دەکرد و پارەکەی بەشی دەرمانەکانی کچەکەی نەدەکرد. دواجار ئاواتەکەی باوکی دێتە دی. لە دوای ئەوەی بەڕێکەوت باوکی لەگەڵ خۆیدا بۆ کڕینی خواردن دەیبات، وێنەگرێکی بیانی کە دیمەنەکە دەبینێت وێنەی دەگرێ و لە میدیاکاندا بڵاوی دەکاتەوە. لە دوای بڵاوبوونەوەی وێنەکان و هەواڵەکان لەلایەن خێرخوازانەوە عەرەبانەیەکی دەستی بۆ دابین دەکرێت. بەو شێوەیە هاتوچۆکردنی ئاسان دەبێت. بەڵام جۆری نەخۆشیەکە و ئەوە کاری توشبوونەکەی هەر بە نەزانراوی باوەتەوە و تاو کاتەی چیرۆکی ژیانی کۆتایی هاتوو بە یەکجاری ماڵ ئاوایی لە ژیان و لە تەشتەکەشی کرد، تەواوی ژیانی هەروا بوو و نەخۆشیەکەشی نەدۆزرایەوە.